السلام علیکم و رحمة اللە. قوتابیانی خۆشەویست، سلامی خوای گەورەتان لێبێ. لەوانەیەکی تر لە کتێبەکەمان پێتان شاد دەبمەوە کە لە دەرسی پێشووتر وانەیەکمان خوێند لە ژێر ناونیشانی في الصف، خوێندمانەوە ماناکانمان کردە کوردی. ئێستا تەمرینەکانی حل دەکەین. سێ تەمرینمان هەیە کە پێویستن بۆ بابەتە. لەگەڵ من لاپەڕە 103 بکەنەوە. تەمرینی دووەممان خەت ڕاکیشانە زۆر ئاسانە. صل كل عبارة باسم قائلها، دەرێ هەر عیباڕەیەکان چوار ڕستەی دایە، چوار عیباڕەی دایە، دەڵێ بە قایلەکە چێ گوتیتی بەوەی بگەێنە. ئێستا طاب يومكم تفضل بالجلوس قسەی معلمە سۆلین بوو. كم عدد الحروف في اللغة العربية؟ ئەو تارە پرسیاری کرد. هل سنتعلمها كلها؟ يشعر بوو، يعني أن حفظها سهل. شوان بوو ئەو ما حل کردیان، ئەوە ئاسان. تەمرینی دواتر، تەمرینی سێم دەکە، ئەو فەراغانی دا بۆ کەلیمانە کە لە سەرەوە دایەتی هەم هەڵبژاردنە پڕی دەکەینەوە، ئاسانە، ئەوەش کە لە بابەتەکەی خوێندمان. فراغ يا معلمتي طاب يومك، طاب يومك دابنێ، دووەمیان دەکە، دووەم هەڵبژارد. طاب يومكم تفضلوا، ها تفضلوا دابنێ، سێ هەڵبژاردن لێرە دادنێ. تفضلوا بالجلوس. عفوا سيدة سۆرینا، عفوا دادنێ، چوارەم هەڵبژاردنی لەوێ دانێ. أربع عصص ئەوە وەڵامەکەی. وكم عدد الحروف في اللغة؟ ئەوە شو ئەوە جوان پرسیاری کرد. في اللغة العربية، گوتم مامۆستا حرفەکانی زمانی عربی چەندن؟ 29، 29. کابی گوتی وكم عدد الحروف في اللغة العربية. آخر بۆشای پێش دەکا، آخر بازنە. طبعا الكثير منها، طبعا دادنين يشبه الحروف في اللغة الكردية، في اللغة الكردية. دەست خۆش. تەمرینێک ترمان هەیە پێویستە بۆ بابەتەی مۆزوع لەوی مینایەتی لەگەر ئەو بابەتەی. تەمرینی چوارەمە، لاپەڕە 105، تەمرینێکی مهمە. لە ڕسمی یەکەمان سێ ڕسمی دایە. لە ڕسمی یەکەم کچێک ئیشارەت دەکرد لە بۆ کوڕێک، دەڵێ أنت. ڕسمی دووەم کوڕێک ئیشارەت دەکرد لە بۆ کچێک، دەڵێ أنت. لە ڕسمی سێم کۆمەڵێک کوڕ و کچن بە تێکەڵاوی، دەڵێن نحن. زۆر باش. ئەگەمە بڵین بە یەکێکی بڵێن ئەو قەڵەمی تو، کتابی تو، پێنووسی تو، بۆ نمونە مەکتەبی تو، قوتابخانەی تو، جانتای تو، ئەوانە لە عەڕەبی چۆنە؟ لە باتی ئەو أنت ی کە لە بۆ کوڕانە، کوڕە بە کوڕەشی دەڵێ أنت، بە کچش دەڵێ أنت. ئەگە هەمومان بین کۆمەڵێک دەڵێن نحن. ئەگە بڵێ ئەو شتە ئی تووە، ناڵێ بۆ من ناڵێ قەڵەم و أنت، دەڵێ چی؟ قەڵەم وکە. دەڵێ ئێستا من یەکەم نمونە هینای تۆ حەلیش کردی، زۆر ئاسانە. دەڵێ يومي هینایە، واتە ڕۆژ. ئەگە بە کوڕەشی بڵێ ڕۆژی تو، دەڵێ يومك. ئەگە بە کچەشی بڵێ ڕۆژی تو، دەڵێ يومك. ئەگە بڵێ ڕۆژی ئێمە، دەڵێ يومنا. معلم واتە معلمە، مامۆستا. ئەگە بڵێ مامۆستای تورێ معلمتك. بەگە کوڕێک بی، کوڕێک بەرامبەرە، برادەرێکی کوڕت هەیە، بۆ من پێی دەڵێ مامۆستای تو، دەڵێ معلمتك. ئەجارە بە کچەکی برادەرێکی کچ دەڵێ، دەڵێ مامۆستای تو، دەڵێ معلمتك. ئەگەر کۆمەڵێک بین لە قوتابیەکان لە قوتابخانەی پێکەوە، دەڵێن مامۆستای ئێمە، دەڵێ معلمتنا. قەڵەمەکەیە، بڵێ ئەو قەڵەمی تووە، بە کوڕەش دەڵێ، دەڵێ قلمك. بە کچەشی دەڵێ ئەو قەڵەمە ئی تووە، دەڵێ قلمك. ئەگەر کۆمەڵێک بین برادەر پێکەوە تێکەڵ بین، فەرق ناکە چ هەموو کوڕ بن چ هەموو کچ بن، چ کوڕ و کچ تێکەڵ بن، هەر دەڵێ نا قلمنا. بيت خانوو، خانووی ئێوە، بە کوڕەشی بڵێ مان خانووی تۆ، دەڵێ قلمك. بە کچەشی بڵێ قلمك. بڵێ ئیمە، عفوا بيت، ئەوە قەڵەم محل کرد، قەڵەم بيت، بيتك. بە کوڕەش دەڵێ، بە کچش دەڵێ بيتك، وەتا خانووی تو. ئەگە بڵێ ماڵی ئێمەش، دەڵێ بيتنا. حديقة حديقتك، حديقەی کوڕەشی، حديقتك ئی کچەشی، حديقتنا ئی هەمومان. بە زۆر باشە قوتابیانی خۆشەویست، ئەوە بابەتێکە ئاسانە. بەو شێوە دێنە کۆتایی بابەتە. تاوانێکی تێ بەخواتن دەست پێرم، خواتن لەگەڵ.